خیابان گۆڕەپانی خۆپیشاندانی جەماوەری تووڕە و ناڕازی لە دۆخی ئێستا. نزیکەی 7 مانگ بەسەر ئاخێزی سەرتاسەری مانگی بە فرانباری 96 کە لەرزەی خستە جەستەی کۆمار ئیسلامی تێدەپەڕێت. ئاشکرا بوو کە ئەو ئاخێزەی هەژارانی شارەکان کە نزیک بە 100 شاری ئێرانی گرتەوە، دیاردەیەکی کتوپڕ و وەک گرمەی هەورە بروسکە لە ئاسمانی بێهەوردا نەبوو. ئەم ئاخێزە ڕیشەی لە ئاڵۆگۆڕە ئابووری سیاسی و کۆمەڵایەتیەکانی سێ-چواردەی ڕابردوو ئێراندا هەبوو. ئەو ئاخێزە ئەگەرچی لە شکل و شێوەی هاوئاهەنگ و سەرتاسەری و خرۆشانیدا دوای دە ڕۆژ هێوەر بووە، بەڵام لە شێوازی ناڕزایەتی و مانگرتنی کرێکاری خەباتی جەماوەری جۆراوجۆری خەڵک لە دژی بارودۆخی مەوجوددا درێژەی هەیە. بەپێ راپۆرتی هەواڵنێری هێرانە، نزیک بە 200 کەس لە کرێکارانی خانەنشینکراوی کارخانەیەکیان تایر لە بەیانی ڕۆژی سێشەممە 26 مانگی پوشپەڕەوە هاوکار لەگەڵ وعدە پێدانی قستی سەنەواتی کاتی کارکردنیان لە ناڕزایەتی بە پێرانەگەیشتنی شرکت بە داواکاریەکانیان لە بەردەم وەزارەتی سەنعات، مادەن و تجارەت دەستیاندایە کۆبوونەوەی ناڕزایەتی. لەم ڕۆژەدا کۆمەڵێکی زۆر لە کرێکارانی شارداری فەسا لە ئوستانی فارس سەبارەت بە وەرنەگرتنی حقوقەکانیان لە بەردەم بینای شۆرای شار کۆبوونەوەی ناڕزایەتیان بەڕێوە برد. هاوکات و هەر لەم ڕۆژەدا جەمعیەتێکی تارادێک زۆر لە کەسانی ماڵباختەی دامەزراوەی کاسپیان لە شارەکانی تاران و ڕەش دەستیاندایە دەربڕینی ناڕزایەتی. دیسان هەر لە ڕۆژەدا کۆبوونەوەیەکی بەرین لە کارمەندانی ئاسایی خانەنشینکراوی بانکە جۆراوجۆرەکان لە سەرتاسەری ئێران هاتن بۆ تاران و لە بەردەم بینەی سندوقی خانەنشینی بانکەکاندا کۆبوونەوەی ناڕزایەتیان بەرپا کرد. ئەوان ڕانگەیاند کە لە بارودۆخی خراپی بەڕێچوونی خۆیان وەگیان هاتوون و خوازەری کەمکردنەوەی هەزینەی بیمەی دەرمانی و تەرخانکرانی بیمەی کافی خاوەن کەیفیەت بۆ خۆیان و کەسانی ژێر سەرپەرستیان بوون. ئەم چەند نمونەیە لە ناڕزایەتیەکانی ڕۆژی سێشەممە لە ڕاستیدا گۆشەیەکی چکۆلە لە بارودۆخی گشتی ئێرانە. ئەگەر بەم وێنەوە مانگرتن و ناڕزایەتی بەرینی کرێکارانی گروپی میلی فولادی ئەهواز، کۆبوونەوەی ناڕزایەتی بەرینی کرێکارانی کارخانەی هێبکۆ، ناڕزایەتی هەزاران کەس لە کرێکارانی پیشەسازی نیشەکەری حەوتەپا سەبارەت بە بلا تەکلیفی پیشەیی، مانگرتنی سەرتاسەری شۆفێر کامیۆنەکان، خۆپیشاندانی خەڵکی کازرون، خۆپیشاندانی جەماوەری لە ئوستان ئیسفەهان و دواتر خوزستان بەهۆی کەم ئاوی، ناڕزایەتی خەڵکی سنە لە دژی نائەمنی جادەکان و هیتری پێوە زیاد بکەین، دەبینین کە مانگرتنی کرێکاری و مانگرتنی ڕۆژانە خەڵکی وەگیان هاتوو بووەتە بەشێک لە واقعیەتی کۆمەڵگای ئێران. سەرانی ڕژیم دەزانن کە پەرەگرتنی هەژاری و فەلاکەتی ئابووری، سونامی بێکاری، بەرزبوونەوەی ڕۆژانەی نرخی کالا و خزمەتگوزاریەکان و داماوی ناوەندە حکوومەتیەکان لە وڵامدانەوە بە داخوازی خەڵک بواری عینی درێژەی ئەم ناڕزایەتیانەی پێکهێناوە. بەڵام ئەوان فریوکارانە هەوڵ ئەدەن کە ئامریکا و پیلانی دوژمنانی دەرەکی با هۆکاری سەرەکی بارودۆخی شپرزەی ئێستا بناسێنن. سەرانی ڕژیم هەوڵ ئەدەن تانوکی پێکانی نەبەردی هەڵسوڕاوانی بزووتنەوە کۆمەڵایەتیەکان و ناڕزایەتی لە کۆمەڵگادا لە دژی دوژمنی نێوخۆوە بەرەو دوژمنی دەرەکی ئاراستە بکەن. ئەمانە لە حاڵەکدایەکە هەڵسوڕاوان و تێکۆشەرانی بزووتنەوە پێشڕەوە کۆمەڵایەتیەکان لە ئێران باش دەزانن کە ئاسەوارەکانی بەڕێوەچوونی سیاسەتانی ئۆلیبرالیەکان و داسەپاندنی بێمافیە سیاسی و کۆمەڵایەتیەکان لە ماوەی سێ-چواردەی ڕابردوودایە کە بەستنی سەرەکی پەرەگرتنی ناڕزایەتی کرێکاری و جەماوەری فراهەم کردووە. ئۆلگوی ئابووری بازاڕی ئازاد کە لە هەمان ساڵەکانی دوای کۆتایی شەڕەوە بۆ گەشە و پەرەپێدانی ئابووری ئێران گیرا بووە بەر و دەوڵەتە جۆراوجۆرەکان لە نیزامی سەرمایەداری ئیسلامیدا لە دەوڵەتی محافزەکاری ڕەفسەنجانیەوە گرتوویەتی تا دەوڵەتەکانی خاتەمی ئیسلاحخواز و لە کابینەکانی ئەحمەدی نیژادەوە گرتوویەتی تا کابینەی ڕۆحانی ئیعتدالگەرا بە گشتی پێداگریان لەسەر دەکرد، نەی دەتوانی ئاسەوارێکی بێجگە لە داسەپاندنی بێکاری ملیۆنی و هەژاری و فەلاکەتی بێوێنە بەسەر کرێکاران و زۆربەی خەڵکی ئێرانیدا بە شوێنەوە بێت. لە ئاکامی گرتنەبەری ئەم سیاسەتانەدا و نیهادی نەبوونی گەندەڵی ماڵی و ئیداری لە پێکهاتەی حکومەتیدا و ئیختلاس و دزی کەڵان، سوودی ئەو سەرمایە زۆرانەی لە بەردەست کەمینەی چینی سەرمایەدار و خاوەنانی دەسەڵات و ئاغازادەکاندا کەڵەکە کراوە و کەلێنی نێوان هەژاری و سەروەت بە شێوەیەکی بێوێنە قوڵتر بووەتەوە.
روتی رولا پرستندنی نارضایتی و منگرتنی کریکاری بود دستبربونی داخوازی هنوکی یکان گشه بزوتنو نارضایتی کان لدجی بردوخی استاو خوراگری جنان با برینای ایران لدجی یاساو سیاست دجبه جنکانی نظامی اپارتاید جنسی کردانوی حتمی چار حل نگری چینو توی جبه بشکانی کمالگا برانبر با اکامی سیاستکانی رژیمی حاکم و بوا بمجورا تاکاتی که بیکاری و هجاری و فلاکتی آبوری لو پری خویده بیتو رژیمی کمار اسلامی بیجگل لتوند کرنوی سرکود ولامی که دیکی بو تپربون لم بارودوخ کارسات بارنیو لا بارودوخ تا که آخیزی منگی بفران بارو دریجه منگرتن کری کاری کانو بزوتنو نارزایت یکان حوسنگی هیزو بارودوخ کی زینی گنجاوتری بقازنجی بری خبال لدجی کمار اسلامی فراهم کردوا خیابان هر وادتوانه به بیت میدانی خوپیشاندانی کریکارانو خلکی زحمت کشو جنانی تورا لنظامی اپارتاید رگزیو ولامدانوا بقیرانی ویرانگری استابت.